یاریکانی گروپ یەکەمی دوا جەولەی قۆناغ 16 خولی توپ پێی لاوانی یانەکانی عراق کە یاریکانی لە شاری هەولێر بەڕێوە دەچێت کۆتایی ناتو ناسنامەی دو یانە سەرکەوتوەکەی ئەم گروپەش بۆ قۆناغی 8 دەرکەوتن لەسەر یاریگای یانەی هەولێر تیپی یانەکانی نەفت و بەحری ڕووبەڕوو یەکتر بوونەوە دوای دوو جێم یاریکردن و وێڕاهێبوونی چەندین دەرفەت بۆ یاریزانانی هەردوو یانەکە بەڵام یاریەکە چۆن دەستی پێکرد هەر بەم شێوەیە بەبێ گۆڵ کۆتایی هات کەم ئەنجامەش بە سوودی یاریزانانی یانەی نەفت بوو لە یاری دووەمی هەمان گروپیش لاوانی یانەی زاخۆ کە بەهۆی دوو شکستەکەیان لە یاری ڕابردوویان بە فەرمی ماڵاوەیان لە خولەکە کردبوو لەگەڵ لاوانی زەورای پێشەنگی گروپەکەیان ڕووبەڕوو یەکتر بوونەوە لیاریەکە یاریزانانی زاخۆ دووچاری شکستێکی تری هاتن و یاریەکەیان بە چوار گۆڵی بێوەڵام دۆڕاند گۆڵەکانی لاوانی زەورا لیاریەکە لەلایەن یاریزانان سەیف فیراز حوسێن حەلی مستەفا نەواف و مؤمین نزار تۆمار کران ئاستێکی باشمان لە قۆناغی کۆمەڵەکان پێشکەش کرد توانیمان دوو سەرکەوتن و یەکسانبوونێک دەستەبەر بکەین لە زاخۆ و بەحریمان بردەوە و لەگەڵ نەفت یەکسان بووین بە پلەی یەکەمی گروپەکەمان بۆ قۆناغی 8 سەرکەوتین هەوڵ دەدەین لەم قۆناغش ئاستێکی باش پێشکەش بکەین سپاس بۆ خودی ئەڤە تاپ کۆنا ڤیدام قۆنا بن سەر ئەوەندا خەلاتێت فەردی فەریقا مە نا جۆهز بی و ئەم نا جۆهز هۆت بین فێری بەس بۆ ئالا تەقریبەن یام ئەڤی ئای ماکر و ئەم تایر بینە دەوری 16 و مجموعة كو تقريبا كيم سي چار مركز الحمد لله قالت خير ما دبي وتقريبا جي تا سي چار لعبت باش نو فريق ما ده ان شاء الله بالمستقبل كي باش وتقريبا حف حتى هش لعبت ما جي 2006 وحفت ان شاء الله بصاليت بيتن دي ان شاء الله مستوى كي باش قادم كي ان شاء الله بکو تای هاتنی یاریکانی ام قوناغه لاوانی زورا بکو کردنوی حفت خال بپلی یکم بو قوناغی هش سرکوتن لدواي اوانيج لاواني يعني نفض با پینس خال گيشنا همان قوناخ امید ابراهيم گلي كردستان هاولير